بەڕاستی بەڕێز کاکلاهور ئەمە یەکە من جاری نییە و بزانمەکە لە یادم نەچوبێت 2018 بوو دەستی سەوز ڕێزلێنانی بۆ مەجموعەیە هونەرمەندان کرد ئەوختە درعیان پێمان بەخشی نەوەشتاکەوتانەیە اینجا بەڕێز کاکلاهور بەو ئەرکە هەڵسا منیش یەکێکیان بوومە ئەمە دووەمین جارە هیوادارم لەم هەوڵدانەی و لەم دڵسۆزیەی بۆ شاری کەرکووک و هونەرمەندان و نووسەرانی شاری کەرکووک بەردەوام بێت ومێدی زۆرمان پێتی ئێمە لێرەوە هەتا کوستێمە هەتا کوردستان زۆر زۆر سوپاسەکەین چونکە ئەو پیاوە ئێمەی بەسەر کردەوە ئەو پیاوە بەڕاستی ئەمە لەبیر ناچێت هونەرمەندی کەرکووک بەڕاستی مەغدووری نێمە یعنی مەغدوریەکەمان ئەوەیە تا ئێستا هیچ میدیایەک هیچ شتێک هیچ شوێنێک بەسەرمانی نەکردی ئێمە سوپاسێکن کە بەسەرمانی کردەوە ئەوە مانای زۆر حسابی بۆ ئێمە کردووە و زۆر زۆر سوپاس یەکەم